سڵاوتان لێبێ ئەم کاتتان باش. بە خۆشحاڵەوە لە بەرنامەیەکی دیکەی ستاتیکاوە هاتمەوە لاتان. ئەمجارەیان دەچمە نێو وێستگەکانی تەمەنی کامیل حەمەئەمین وەکو هونەرمەند و شانۆکار کە هەوڵی یاوە کارەکانی بکەوێتە بەر دیدەی هەموو بیسەر و بینەرێکی کورد. لەگەڵمان بن بۆ ئاشنابوون بە وێستگەکانی تەمەنی بەڕێزیان. دووبارە سڵاوتان لێبێت لە بەرنامەی ستاتیکاوە لەگەڵ هونەرمەند و ئەکتەری دیاری کورد کامیل حەمامینم قسە و باس لەبارەی ژیان و وێستگەکانی تەمەنی بەڕێزیانەوە دەکەم. ئوستازی بەڕێز سپاس بۆ بەڕێزتان. زۆر سپاس بۆ ئێوەش بەخێر بێن بۆ ئەم دیدارە لە بەرنامەی ستاتیکا هیوای سەرکەوتنتان بۆ خوازم و بەردەوامی. ڕێزداریت ئوستاز زۆر دەردەکەویت هەمووان بەڕێزت دەناسن ئەن لەوانەیە سوتفە بکەن لە شوێنێک ئەوان بێن بە پیری تۆ بەس تۆ ئەوان نەناسیت. وەڵاهی زۆر جار ئەوە ڕوویاوە تەبعەن ئێمە تازە بمانەوێ نەمانەوێ موڵکی خەڵکین و خەڵک ئەمان ناسێ و هەر کەسێکیش کە هاتبێ بەرەو ڕووی من یان چاک و چۆنی لەگەڵا کردبم قەت بەو شێوەیە من جوابم نەیاوەتەوە بڵێم من ئەم کەسە ناناسم ئەبێ ئەمە کێ بێ پێویست بە ئەو نیشانەی سەرسوڕمانە ناکا من دروستی کەم لە ناخی خۆما چونکە ئەو منە ناسێت یانی یەکەم جاریشی بۆ بێتە نزیکم و مەرحەبام بکا من بە گەرمی چاک و چۆنیم کرد و زۆر ئەعتیادی بووە لە ئێستا من لەگەڵ بەڕێزتا یەکەم جارمە سوتفەی یەکتر دەکەین ماشەڵا تەبیعەت خۆشی مەسەلە مجامەلە نەبێت با دەست بە بەرنامەکە بکەین بچینە نێو وێستگەکانی تەمەنەوە بچینە نێو ڕابردووت کە منداڵیت بووە سەرەتا پێم بڵێ منداڵێکی چۆن بوویت؟ وەڵاهی با من ڕاستیەکەو پێ بڵێم لە سەردەمی قۆناغی سەرەتایە بەخوا مناڵێکی هار بووم. هار بوویت؟ بەڵێ هار بووم جا لە بیریشمە باوکم و دایکم لە ژیانا نەماون خوا عەفویان کا ئەیانوو بەخوا ئەوەی بە مناڵی هار بێ دوایی پیاوێکی هادی و هێ و هێمن دەرەچێ منیش گاڵتەم بە مەوزوعەکە لیا و ئەموو نەخێر من هەر وام. مناڵ بووم بەڵام تەقریبەن قسەکەی ئەوان هاتۆتە دی یانی بە زمانی خۆم نەبێ کەسێکم ئیتر ئیش و کاری ڕۆژانەی خۆمەکەم و هونەری خۆمەکەم و عیلاقەی کەسم نییە و ئەگەر کەس قسە بە من نەڵێ من قسە بە کەس ناڵێم و لە کەسیش توڕە نابم. مشکلەیەک تیشم هەیە دایما یانی حەزم پێکەنم یانی شتەکان زۆر قورس نییە لەلام. کەواتە ئەو یاسایەت هەڵبژاردووە کە دەڵێن پێبکەنە تا ژیان بەدەمتەوە پێبکەنی. جوانە. بەرد وەشاندن و شەڕە بەرد و پشتی سەرم ئێستا گەر سەرم سفر کەم لە پشتی سەرمەوە دوو جێی دوو بەر سێ بەردی پێوەیە چونکە ئەوانەی کە شەڕیان لەگەڵاکردم کە ڕووبەڕووم بوون نیانەوەرا لەگەڵ پشتم تێکردن بەردیان پیاکێشان جا ئەو بەردانەی بەر سەری من کەوتووە لە پشتەوەیە هیچی لە پێشەوە نییە. ئەی بەردەکانی ژیان، ئەو بەردانەی کە تێیان گرتوویت؟ بەرد، بەردی ژیانم زۆر زۆر تێگیراوە، بەڵام ئەوەی هەیە ئێمە لە خۆمانا، لە ناخی خۆمانا قەڵغانێکی وامان دروست کردووە کە بەرگەی بەردەکانی ژیانیش بگرین. ژیانە و هاتووە، تۆ هاتوویتەتە ژیانەوە، ژیان خۆشی تیایە کاک دیلمان، ناخۆشیشی تیایە. چۆن چێژ وەرەگری لە خۆشییەکان، ئەبێ ئاواش تەحەمولی ناخۆشیەکان کەیت. دروستە ڕاستە کەواتە زۆر جار ناخۆشیەکان دەتکاتە کەسێکی سەرکەوتوو یا بڕوا بەخۆبوون لە بوونیەتدا دروست دەکات باشە هاوڕێکانی تەمەنت ئەوانەی ئەوانی لە منداڵی هەبوون ماون بەرکەوتن هەیە لەگەڵیانە؟ وەڵاهی بەڵێ لێیان ماوە و لێشیان لە ژیانا نەماوە بە ڕەحمەت بن کوڕی چ گەڕەکێکی سلێمانی بوویت کاکە؟ من لە چوارباخ گەورە بووم. لە چوارباخ بەڵێ. ئێستاش هەر لەوێن یاخود؟ وەڵاهی ئێستا دوای چوارباخ چووینە گەڕەکی شێ محێدین ماڵی باوکم هەر لەوێیە بەس خۆم لە چوارچرام ئێستا. ڕاستە لەشت ساغ بێت. خۆشە یانی ئەو دەچیتەوە گەڕەکە کۆنانە کە گەڕەکی منداڵی ئێستاش بە چوارباخا ڕۆم بەلای مەلعەب و ئاشەکە زۆر دڵمە چی فەرقێ چ جیاوازیەکی هەبووە لەگە مناڵیا گۆڕاوە زۆر گۆڕاوە؟ ئەی تەبعەن ئەی تەبعەن ئێستا مەسەلەن لە مناڵیا من لە چوارباغ بووم کۆمەڵێ شوێنم ئەبینی زۆر زۆر گەورە بوو بەلامەوە مەسەلەن ئەیانوو بڕۆ هەتاوەکو ئابڵاغ ئەموو زۆر زۆر دوورە وە کێ گاتە ئابڵاغ کەچی سەیرەکەم لەم تەمەنە ئابڵاغ نزیک بۆتەوە ئنجا کۆمەڵێ یادگاری خۆشی مناڵی کە لە گەورەییا دووبارە نابێتەوە یا مەسەلەن پێت عەیبە بیکەی جاران ئێمە بەردەفڕکێ هەبوو لە بەینی چوارباخ و سەر شەقام. بەردەفڕکێ؟ شەڕەبەرد یانی؟ شەڕەبەرد. شەڕەبەرد بەڵێ. لە بەینی چوارباخ و سەر شەقاما ئەمان کرد. ئەو کات جادە خۆڵ بوو وانیە؟ ئا وەڵا کەم تا زۆر قیرتاویش بوو بەس خۆڵیشی زۆر تیا بوو. ئینجا دوای ئەوە شاریش وا گەورە نەبوو بچوو بوو من باسی تەبەن باسی ئاوا سەرەتای 80 81 82 83 کەم ئیتر دوایی لەوێ وچانێکمانەیە لە شەڕە و بەردەفڕکێ و بەزم و ڕەزم هاتینەوە بەلای جەماعەتی مناڵانی شێخ فەتاح و شێخ محێدینە ئەم یادگاریە خۆشانە هەبوو ئەنجا لە غەیری ناو مەلعەبەکە لەو دیو مەلعەبەکۆ ساحەیەکی تری ئاسایی هەبوو لەوێ یاری تۆپێن و ڕاکردن و یاری ساحە و مەیدانمانە کرد ئەمانە هەمووی بیرمەکەوێتەوە یادگارین ڕۆژێک چووم بۆ چوارباخ بۆ لای مەلعەبەکە ڕیزێک دوکانی لێ برادێکم بینی وتی ئەوە چۆنە هاتوویتەوە بۆ گەڕەک بەڕاستی من ئەوم نەناسیەوە بەس ئەو منی ناسیەوە زیاتر کە مەسەلەن بە بۆنی تەمسیل و ئەوشتان و تەلەفزیۆنا کە زانی بووی ئەوم وتم وەڵا ئەمە بە وەتەنی خۆم ێزانم خۆشە دڵخۆشم پێی ئیتر ڕەسمێکیشمان گر بە یەکەوە لەویا لەگەڵ ئەوە یەکێ بوو لە مناڵەکانی سەردەمی مناڵیم ڕەفیقەکان. بەرکەوتنێک لەگەڵیا هەبوو لە مناڵیا؟ بەڵێ بەیەکەوە بووین دوایی دوایی شەڕ بوو یاخود؟ وەڵا هەر ئاشتی بوو. ئاشتی بوو. لەگەڵ گەڕەکی خۆمان شەڕم ناکرد. هەبووە بۆ نموونە بە مناڵی بەرکەوتنی شەڕ هەبووبێ لەگەڵیا؟ بەڵێ بەڵێ ئێستاش جارجار دانیشتێکمان هەیە لەگەڵ جەماعەتی ئیعدادیی سلێمانییە یەک دوو برادەری تیایە ئەڵێ لە مناڵیە واو ترسانوین بەخوای ئێستاش لێ دەترسین ئەڵێم نا نا ئێستا مەترسن تەواوە سەردەمێکی تر بوو ڕۆی. ڕاستە چەند وێنەیەکی بەڕێزتم لایە کاک کامیل بە سوپاسەوە کە لە لای بەڕێزتان ئەم وێنانە گرنگ بوون و بەشێکی جوانیەکانی ژیانی بەڕێزیشت پێک دەهێنن سەرتا دەمەوێت بپرسم وێنە چی دەڵێت لای کاک کامیل؟ وێنە لە لای من پڕا و پڕە یان بریتییە لەو وێنەیەی کە لەو ئان و زەمانە کە گرتووتە یەک پارچە پڕە لە یادگاری. هەر وێنەیەک پێناسەیەکی خۆی هەیە. ئێمە ئەو کاتە وێنەکە ئەگرین نازانین بۆچی ئەیگرین، ئیعتیادی وێنەکە ئەگرین، بەڵام کە چەند ساڵێک بەسەریا تێپەڕێ یەک کۆمەڵ یادگاری بیرەکەیتەوە لەگەڵ ئەو وێنەیا هەیە. لەبەرئەوە وێنە پڕە لە یادگاری لە لای من. لە یادگارییەکانیش سوودت وەرگرتووە چونکە من لە بەرنامەی کەش ئاماژەم پێیە هەمیشە بە تێپەڕبوونی تەمەن چەند کەسایەتیەک دێتە نێو کەسەکە کەسە کەسایەتیتەوە بۆ نموونە کەسایەتیەک هەیە وەکو بەڕێزتان دەڵێ بە مناڵی حەڕوو بوویت وایە شەڕە بەردت کردو هەر جۆرە و هەر جارە و بە کەسایەتیە خۆت نمایش کردووە باشە سەردەمێکیش هاتووە حەزت لەوە بووە ژیان و هاوسەرگیریت هەبێت، سەردەمێکیش هاتووە حەزت لە هونەر بووە، هەمووی لە یەک کەسایەتیا کە پێ دەگوترێت کاک کامیل خۆی پێکهێناوە. بڕوات بەمە هەیە؟ بەڵێ چۆن؟ باشە باسی ئەم وێنەیەم بۆ بکە کاک کامیل لەگەڵ سێ دوو برادەری کەت. ئا ئەو وێنەیە ئەوە تەبعەن ئەو قەمیسە قاوەییەکە ئەوە خۆمم تەبعەن ئەو کاتە زۆر زۆر زەعیف بووم. چەند ساڵ بووی کاک کامیل لەوێ؟ ئەو وێنە هینی 83 یە تەقریبەن. 83 یە بەڵێ. هی 83 یە نزیکی دە بۆ یانزە ساڵ دوانزە ساڵ ئەبوو. ئەو وێنەیە لەگەڵ بە ڕەحمەت بێ مامۆسا عاسی ئەوە مامۆسا عاسی مامۆسای وەرزشمان بوو بەڵێ بەڵێ ئەوە بە حادیسەی سەیارە لە گیانی لەدەستدا لە ڕێی بەغداد ئەوان مامۆسا عاسیە ئەوەشیان کاک دانایە کاک داناش ڕەفیقی مناڵی و سەردەمی خۆمانە ئەو وێنەمان گرتووە ئەو کاتە پێم وابێ حەوشەی مەکتەبی سیروانە. باشە جا خۆی جافێکیش بە گیرفانەکەتەوە گیرفانی دایمە سەرە. هیوایەتم جا بوو هیوایەت ئەو کاتە جا بەکرا بەیانە کابرا خوێنەوارە. ئەی بۆ نایە ئەو کابرا دڵاریەکە جار جارە نامەی ئەنووسێت. وەڵا ئەوە کاک ئامیل ئەوە ئەوە شەوە. تۆ چوزانی ئەو نامە نووسین و شتە. ئەخۆ ئەوە هەبوو کاکە جوان تۆزە تەمەنەکەمان ئەوەیە. ئێ وەڵا ئەوەشم وانیە کردووە هەبوو و خستە ناو شقارتەوە و بەڵێ لە شقارتە هەڵم ماوە و تۆپەڵیشم کردووە هەر هەڵم ماوە. وایە. کردووتە ئەو شتانە وەڵا جارێکیان نامەیەکم نووسی تخوا بە دڵ و بە گیان تۆپەڵم کرد و هەڵم ما هەموو جارێ ئەو کچە لەو دیو دیوارەکەوە و حاجەتی ئەشت پیاڵە و حاجەت و شتی ئەشت لەم دیو دیوارەکە بۆم هەڵەیە کەچی ئەو ئێوارەی منەوە نەنەگبەت بووم ئەو نامەیەم هەڵا لە سێم تەوەستە بووم سوتفە دایکی حاجێژت کەوتە کۆشی دایکی. ئەی مامە دایکی وای خۆش لە خۆشی یانی دایکی لە خۆشیان نەیزانی چی بکا نامەیان بۆ هەڵا. ئارە وەڵا دایکی ئیتر وای دایکی زانی شکاتی لێ کردم ئەی بابە. لێیانێکی چاکم خوارد. ئارە وەڵا. بۆ ساڵی چەند بوو؟ ئەگەڕێتەوە بۆ ساڵی 84. 84. بەڵێ یانی تەمەنی چەند ساڵ بووی تەقریبەن؟ 84 تەقریبەن ئەوە لەوێوە چواردە 87 تەقریبەن دە ساڵ دوانزە ساڵ سیانزە چواردە بوو. سیانزە ساڵ بوویت. سیانزە دوانزە سیانزە بوو. هەرم زانی ئەو شتانەم ئەزانی. تۆزە عەرۆف بوویت باشە خۆی گرنگە پەیوەندی خۆشەویستی هەبێت چونکە ینی بەشێکی بوونیەتی ئینسان بەش بەشەوە تەندروستەکە با لە بیرمان نەچێت خۆشەویستیە کەواتە ئەم بەشە ناکرێت پەراوێز ناکرێت وانە کاک کامیل ئەمەت کردووە خۆشەویستیت کردووە نەجاحەتێ نەیەنا وەڵا لە زۆری نا وەڵا. نەوێنە باشە با بچمە سەر وێنەیە کە زۆر لەسەرەوە نەمێنمەوە چونکە ئەو یادگاریان تۆزێ دەدوەستێنێت وێنەی دیکەم زۆر لایە بە تایبەتی من دەمەوێت لەسەر ئەو وێنانە قسە بکەم کە بەدەر لە کاری هونەری و درامان چونکە لە بەشی دووەمدا باسی ئەوە دەکەم ئەم وێنەیە چی بە بەڕێزت دەڵێت؟ ئەو وێنەیە هینی ساڵی 1986 لە باخی گشتی سلێمانی ئەو کاتە لە ئەعدادی سلێمانی بوو شک پۆشیشی ماشەڵا جان شک پۆش هەروە هەروە حەزم لەوانە بوو هەر لە ئەم ستایلەکە و بە ستایلێکی جوان بووە جل و بەرگەکەش خۆزگەم بۆ ڕۆژە خۆزگەکە چی بوو؟ وەڵایی ئەو ڕۆژە تەلەبەیەکی بەری بووین زۆر خەفەتمان نەبوو زۆر مێشکمان بە مەشاکیلەوە هەڵناگرت هەموو بارە قورسەکەی ئێمە سەعی کردن و مەکتەب بوو یانی گوێمان بە هیچ نەیە ئێسا ئەزانم کە ئەو کاتە باوکم دایکم چەنە ئەرکێکی قورسیان لەسەر شان بووە ئەو کاتە ئێمە ئەو ئەرکانەمان نەبوو ئێسا خۆم هەستی پێیەکەم بەو ئەرکە لەبەرئەوە ئەوە یادگاریەکی جوانە ئەو هەر بەدەر لەوە لەو تەمەنەشا زۆریمان بەسەرمان هاتوو حازر خۆر بووین تەنها خۆ گۆڕینەوەکە و چوونە دەرەوەکەمان لەسەر بوو بەدەر لە خوێندنەکە باشە خوێندنەکەمان دەکرد بۆ دایک و باوکت چی دەڵێیت؟ دایک و باوکم ئەوەنە ئەڵێم مورتاحم بەوەی کە هەردووکیان خۆشیان ئەویستم و گەردنیشیان ئازاد کردووم داوا لە خوا ئەکەم هەردووکیان بە بەهەشتی بەرین شاد کات. پەیوەندیو لەگەڵ کامیانا زۆر باش بوو؟ لەگەڵ دایکم، لەگەڵ هەردووکیان هەبوو بەس زیاتر دایکم. لەگەڵ دایکتا چۆن؟ یانی زۆر جار کوڕەکان لەگەڵ باوکیانا پەیوەندیان هەبوو. وەڵا ئاخر باوکم نەکەوتە ماڵەوە زۆر تۆزێ باوکیش باوکی ئەو کاتەش تۆزێ توند بوو وەکو دایک نەبوو دایک هەرچۆن بێ. ئەو سەردەمەش بە خۆشمەوە شەڕە بەردمان ئەکرد ئەتر باوکی داماوە چۆن ئێ دە کەچی ئەو قازانجی ئێمەی ئەویست بەڵام ئێمە وا لێکمان نایە ئەومان و لەوانەیە باوکم مەسەلەن هەر حەزکا لێمان توڕە بێ بەڵام ئێستا بیرەکەمەوە ئەویش ئەوەی ویستووە چۆن من ئێستا حەزەکەم مناڵەکەم لە خۆم باشتر بێ ئەویش ئەوەی ویستووە کە من لەو باشتر بم. کەواتە بڕوای تەواوەتیت بەوە هەیە باوک نیەتەکەی وایە کە منداڵەکەی لە خۆی باشتر بێت بالضبط. یا لە خۆی باشتر پەروەردە بکرێت. زۆر قەناعەتم پێی هەیە. باوک و دایکت کەسیان هونەرمەند نەبوون؟ نەخێر. یانی لە کاری هونەریا ئەوەیان نەبووە، ڕۆڵیان نەبووە؟ نا من بەس لە مناڵیەوە خۆم حەزم بە لاسایی کردنەوە بوو هەر لە ئیبتیداییە چ مامۆستایەکمان هەبوو بە ڕەحمە بێ مامۆستا گەردوون وتی تۆ تۆ بەخوا ڕۆژێ لە ڕۆژان ئەبی بە ئەکتەر و مومەسیل و شتی وا منیش بەڕاستی نەمەزانی ئەکتەر و مومەسیل چییە و کاتێ مناڵ بووم لە ئیبتیدایی کە دوایی هاتمە مەرحەلەی ناوەندی و ئەوانە بیرم کەوتەوە قسەکەی ئەوم بیرە کەوتەوە بالزەبت وابوو ئیترەوە ئێستا چۆتە ژیانمەوە لە بەشی هونەر. دووەمدا باسی ئەو وردەکاریانە دەکەم کە چۆن هاتیتە نێو هونەر و چۆن هەنگاوت نا باسی ئەم وێنەیەشم بۆ بکەی کاک کامیل ئەم وێنەیە لە ساڵی چەند گیرا؟ ئەو وێنەیە ساڵی 1985 ئەو کاتە پێیان نەوت ڕعایە عیلمی یانی مەڵبەندی چاودێری زانیاری هەر لەوێ وێنەکە گیراوە؟ لەو وێنەیە لەگەڵ گۆرانی ڕەحمەتیاوە گۆرانە گۆران وابزانم لە ئینتیفازەکە شەهید بوو خوا لێی خۆش بێ و یادی بەخێر ئەوە من و کاکە گۆرانین ئەو وێنەیە و کاتەی یادگاری خۆشم لەگەڵی هەیە لە بێجگە لەوەی کە خوێندکار بووین لە ئامادەی و متەوەستە ڕعایە عیلمیش لەوێ ئەقسامی تایبەتی تیا بوو لە قیسمی علوم حیات بووین باڵندە و شت کە مردارە بۆ تەحنیت تەحنیتمان ئەکرد شتی هونەری تیا بوو ئەمان ڕاستە ئێستا بوارەکەی بەڕێزتان بوارێکی تەندروستیە زۆر جار دەڵێن کاک کامیل لە تەبیعەتا زۆر سا هینا وەک بڵێ سادەیە بەس لە کارەکەیدا زۆر جدیە وەڵایی ئەوە بەڵێ ئیشی ئیداریەکەم لە فەرمانگەی تەندروستی بەرپرسیارێتیەکی سلێمانی پێ دراوە لەو بەرپرسی بەرپرسیارە بەشم. زۆر جار ئەوە دەگوترێت زۆر جدیت. زۆر جدیم و بەخوا جاری واش هەیە تۆزێ توڕە ئەبم توڕە ئەبی ئا ئەوەشیان لە پێ شتی وتم. غەیرە قانونی ڕاستە. غەیرە ئیداری حەزم لە ئیدارە و یاسایە جێبەجێ کرێ دائیمە. ڕاستە ئەمە بونیەتەکەی مناڵیە ماوەتەوە یاخود نا نە نە حەتە وەڵا تەبیعەتی ئەمە ئیتر جاری وا هەیە هیلاکی تۆزێ هیلاکی. ئینفعالە و گرێ هیچ نیە بەس هیچم لە دڵا نیە بەخوا یانی شت ناگرم بە دڵەوە یەکێکم لەو کەسانەی کە. شت ناگرم بە دڵەوە. ئەمڕۆکە دەنگە دەنگم ئەبێ لەگەڵ یەکێک بەیانی من خۆم بەیانی باشی لێ ئەکەم. ئاوام. جوان. کەواتە لەسەر ئەو بنەمایە ئیش دەکەیت. بەڵێ. غەرەز و قینە نیمە. لە کاردا نییە، لە ژیاندا نییە. نە هەمە، نە تا ئێستەش هیچ غەرەز و ڕقێکم لە هیچ کەسێکە. ڕاستە. باشە. من پێشتر کە مەبەستم بوو بچمە نێو وێستگەکانی تەمەنی بەڕێزتەوە، بە تایبەتی چەند خاڵێک، یەکێک لەو خاڵانە شەڕە بەردەکە بوو، یەکێک لەو خاڵانە خۆشەویستەکە بوو کە کردووتە، لەوانەیە گەنجەکانی ئێستا بەمە نەزانن. بەڵێ وایە. وانە بە حوکمی پێشکەوتنی تەکنۆلۆژیا و جیهانبینی ئەمە شتێک بە گەنجی ئێستا دەڵێت وانە وایە. کە ئاگداری ڕابردوو نەبن. بەرنامەی ستاتیکا مەبەستمە کە جوانیەکان وەکو ڕابردوو بێنمەوە بەرچاوی جیلی نوێ، بێنمەوە شتێکی بەرچاوی جوان. وانە شتێکی جا جوان. چی دەڵێیت بەو گەنجانەی کە ئەم بارقورسی ڕابردووی ئێوەیان نەبینی؟ وا ئێستا ئەوان لەوانەیە بە خەیاڵی خۆیان وابزانن ئەمە ڕاست و ڕاست بەم شێوەیە دنیا دروست بوو. نا نا من سەردەمی ئێمە جیاواز بوو. من هیوادارم ئەوان شتە چاکەکان، ئێمە تەوان شتی چاک هاتوتە ڕێمان و شتی خراپیش هاتوتە ڕێمان، بەڵام با ئەمان ئێستا سەردەمێکی ترە، ئێستا زیاتر خەڵک پێشکەوتووە، ئێستا بواری تەکنەلۆژیا پێشکەوتووە، بواری ئیعلامی و ڕاگەیاندنەکان پێشکەوتووە. تا ئەو کاتە ئێمە تەلەفزیۆنێک ببێ یا نەبێ هەبوو هەر نەیشی بوو یا ڕادیۆیەک، بەڵام ئێستا سەیریکە هەر کەسە لە مۆبایلەکەتا هەموو عالەم لە بەردەستایە. حەزەکەم ئەوان لە ئێمە واعیتر بن، ئەوان لە ئێمە وریاتر بن. ئەو کاتانەی کە ئێمە، ئەو کاتە زێڕینە جوانانەی سەردەمی لاوی و مناڵی کە ئێمە جاری وابووە بەسەرمان بردووە بە کۆمەڵێک کاری مەسەلەن زۆر ناگرنگەوە، ئەوان بە کارە گرنگەکان بیبەنە سەر، ئەوان بە کارە چاکەکان بیبەنە سەر بۆ ئەوەی هەنگاوەکانیان لە هەنگاوەکانی ئەو کاتەی ئێمە پێشکەوتووتر بێ، بۆ هەم بۆ خزمەتی خۆیان هەم بۆ خزمەتی نەتەوەکەیان. ڕاستە ئەو وەسیلانەش نەبوون کە نەخێر. لەو سەردەمەی ئێوەدا کە نا. ئێستا لە بەردەست کە ئێستا ئەوانان بەڵێ، بۆ بەزەبت. پێگەیاندنی ئەقڵ یا بەڵێ. پێگەیاندنی ژیان بۆ دروستبوونی خۆیان. هەر لە شتە سەرەتاییەکانیشەوە، وەرە هەر لە جلوبەرگەوە، هەر لە پێڵاوە، وەکوو ئێستا ئاوا وافر نەبووە بۆ ئێمە. جاری وا بۆ ئێمە دوو مانگ سێ مانگ جارێ بە کراس و پانتۆڵێکەوە بردوومانەتە سەر دەواممان کردووە، بەڵام ئێستا سەیرەکەی ئەمڕۆ جلێک لەبەرەکا بەیانی جلێکی کە لەبەرەکا. قبوڵ یانی ناکا بە جل ئا دوێنێ کۆمەڵێ بڕۆ. شتی چاکیان بۆ گونجاوە، کۆمەڵێ هەلی زێڕینی جوانیان لەبەردەسایە، با بە فێڕۆی نەیەن. ڕاستە کاک کامیل زۆر جار دەگوترێت جلەکانی جاران سادە بوون بەڵام ڕۆحەکان دەوڵەمەند بوون بالضبط. ئەمەش قسەیەکە. ئا قسەیەکی تریش هەیە بەڵێ. ئەڵێ جاران ئەوەنەی خەڵک بە مێشکەوە مەشغوڵە بوو ئەونە بە مەعیدەوە مەشغوڵ نابوو بەڵام ئێستا عەکس بۆتەوە ئەونەی بە مەعیدەمانەوە مەشغوڵین ئەونە بە مێشکەوە مەشغوڵ نین بۆچی؟ سەیرکە ئەو هەموو کتێبە دانراوە لە بازاڕا ئەو هەموو کتێبە لە مەکتەبا دانراوە کەسێک ناچێ کتێبێک بکاتەوە بیخوێنێتەوە جاران ئێمە ئەچوین بۆ مەکتەبەی عامە یا مەکتەبەی ئەوقاف هەبوو لە سلێمانیا سەعاتێکمان دانا بۆ سەعیکردنی دەرسەکانمان هینی مەکتەب سەعاتێکی ترمان دانا بۆ خوێندنەوەی ڕۆمان بۆ خوێندنەوەی مێژوو من خۆم وابوو بڕوا بکە من ڕۆمانی مەکسیم گۆرکێ خەندەلێو، ڕۆمانی حەمەدۆک، ئەمانەم هەمووی لە لە ئەسنای مەرحەلەی ناوەندی و ئیعدادیا خوێندووەتەوە. کاریگەریی تێکردیت، کاریگەریی لە ڕووە سلبی بالضبط ئیجابیەکەوە فێری عەفوو فێری کردووی، سلبیەکەی لێ دوور فێری خستیتەوە. قسەکردنی کردووی، وایە. فێری ژیانی کردووی، ڕاستە. سا شان بە شانی خوێندنەکەش، خوێندنەکەشمان وەلا نەناوە. بەڵام مەسەلەن ئەو کاتە کافتریایەک نەبوو ئێمە بچین دانیشین نێرگەلەی تیا بکێشین و کاتەکان بە ڕاستە فێڕۆ بەین. ڕاستە. کاتمان یا لە مەکتەبا بردۆتە سەر یا لە حەدیقەکانا بردومانە سەر بە سەعی و بە کتێب خوێنەوە وەلێ ئازا من هەر وازشم لە خۆی کتێب ئێستا خوێندنەوە نەهێناوە. کتێبیش هەموومان مۆبایلێکمان مۆبایلەکەمان کتێبێکی تیایە. مۆبایلەکەش ئەتوانی بەکاری بێنی هەموو شتێکی یانی تیایە. تەسەور کە کاک کامیل گەنجەکانمان بەداخەوە وایان لێ هاتووە دەگەڕێن بە شوێن کورتترین سەرچاوەیە بەڵێ. باشە کە بیانەوێت لەو سەرچاوەیە شتێکیان یا ئەو پەیامە یا ئەو مەبەستەی هەیانە بەدەستیان کەوێت. بەڵێ. بەس جاران کتێبێک دەخوێنرایەوە بۆ دوو ڕستە ئارە کە وەڵا. سوودی هەبێ بۆ ئەمە. بالضبط بالضبط وابوو. وانیە؟ وابوو. کەواتە خوێندنەوە و نووسین بەشێکی گرنگە بۆ پێگەیاندنی هەر کەسێک کە بتوانێت بەڵێ خۆی دروست بۆ کات. وشیار بوونی بۆ واعی بوونی مێشکی بەڵێ. زیاترە ئێسا من یەعنی خەڵک ئەبینم لە بازاڕا کامێرەیەک ڕووی تێکا لەسەر شتێک پرسیاری لێکا ڕاستە. یانی سەیرەکەی دوو کەلیمەی جوان دوو کەلیمەی مفیدی جوان ناڵێ ئەمە هی چییە هی ئەوەیە ئەم برادەرە خوێندنەوەی نییە وایە. کەمی کتێبێک مەعریفە. ناخوێنێتەوە زۆر گوێ نایە خۆی بەوە کاک کاکە. کامیل خاڵێک هەیە عەفوم کە خاڵێک هەیە کە من زۆر جار سەرنجم ماوە ئەو شاعیر و نووسەر و کەسە باشانەی کە وەک مێژوو و هەگبەی گەلی کورد ماونەتەوە هەموویان لە لادێکانەوە دروست بوون بالضبط. ئەگەر سەرنج بەی. بەڵێ هەموویان. وانیە؟ وایە. ئەوانەی کە ئێستە ئێمە شانازیان پێوە دەکەین و و خوێنەری نووسینەکانیان و پەیامەکانیانین کاریان پێ دەکەین ئەوانە بوون. یەنی بالضبط. بەداخەوە هەندێ جار دەڵێن نەمانتوانی لەسەر ئەو ڕێچکەیە کار کەین و بەردەوامی بەو ڕێچکەیە بدەین. بەداخەوە ئەگینا وا بوایە باشتر بوو. کاک ئامیر لەگەڵ موزیک و گۆرانیا چۆنیت؟ وەڵایی گوێ لە میوزیک ئەگرم گوێ لە گۆرانی ئەگرم بەڕاستی. گۆرانیش ئەڵێیت؟ گۆرانی وەڵای خۆ من دەنگم خۆش نییە بەس جار جار هەموو ئەگام کەسێ لێیە. جار جار لەبەر خۆیەوە شتێک ئەڵێ. وایە وایە. ورە ورێک ئەکەین هی گۆرانی هی گۆرانی بێژەکانی ترە ئینا خۆ خۆمان وایە. نە لەحنی تازەمان پێیە و نە گۆرانیش گرنگ ئەوەی ئەزانین. کەیفی کەیفی گۆرانی ئا. وتنت هەیە یا شتێکە ها لەبەرەوە دروست ئاوا دەکەی کە مەشغوڵی حورمەتە شتێک بۆ جان ها ئەڵێ بۆڵە بۆڵێک ئەکەم. ئا. کە مەشغوڵی ئیشێکەم یا بە دەمیشە ڕاستە لە ماڵەوە گۆرانی. قەت پێیان وتووی دەنگت ناخۆشە یا خۆشە یا چی؟ وەڵایی لەوانەیە دڵیان نەهاتبێ پێم بڵێن. دڵیان ئا نەهاتووە. گوێیان بەس نەیە. زۆر جار هاوسەر یا ماڵەوە پێت دەڵێن ئەگەر دەنگیشی ناخۆش بێت لەبەرەوە گۆرانیان بۆ بڵێ هەر ئەڵێن دەنگت ئا خۆشە. گوێ نایەتێ. وانیە؟ جاری واش هەیە گەر دەنگەکە ناخۆش بێت تخوا بەسە نەوتنی باشترە. باشە من وچان وەردەگرم بەڵێ. پێم خۆشە لە وچانەکەدا گۆرانیەک بە دڵی بەڕێزتان بێت. یانی حەز من گۆرانی نا بڵێم؟ نا نا عەفوم کە ئا. مەبەستم گوێ لە دەنگی هونەرمەندێک دەگرین لەگەڵ وچانەکەدا پاشان دواتر دێینەوە سەر وێستگەی دووەمی تەمەنت کە لە هونەر و کاری سینەمادا بەڕێت کردووە. پێم خۆشە. حەزت لە دەنگی چ هونەرمەندێکە؟ حەزم لە دەنگی مەزهەری خالقیە. مەزهەری خالقی مامۆستا مەزهەری خالقی مامۆستایەکی جوانە بۆ وەرزەکان بۆ تەواوی ژیان گۆرانی لای من وتووە. قوتابخانەیە. وانیە قوتابخانەیە. حەزت لە کام گۆرانیەتی؟ وەڵا حەزم لە گۆرانی جا ئەگەر ئەو گۆرانیە نەسی گۆرانیەکە حەزەکەم لە وچانەکەیا بەردەسەکەوێ بەڵێ بەڵێ. وەڵا گۆرانی شلومل. شلومل بەڵێ. زۆر باشە. وچان وەردەگرین و دواتر دێینەوە لای بەڕێزتان. پاش وچان لەگەڵ کاک کامیل حەمەئەمین قسە و باسی زیاتر دەکەین. لە بەشی دووەمدا هەوڵ دەدەین تیشک بخەینە سەر ئەو کارە هونەری و ئەو ڕۆڵانەی کە لە هونەردا هەیبووە. لەگەڵمان بن. شلوملی خالملی چاوکلی بچندی شلوملی خالملی چاوکلی بچندی جانم بچندی که وجود شاعر اشهد شوق شنگی چاوت رشو خماره مجتی خونخواره چاوت رشو خماره مجتی خونخواره عشق جو غداره دل با دوری بیماره ناز مکه ناز مکه جانا بچندی دل قیتانی برنگی چنم از تو ملنگی شلوملی خالملی چاوکلی بچندی لە پاش ناوبڕەوە لەگەڵ ئێوەی بەڕێزداین لەگەڵ کاک کامیل حەمامین وەکو ئەکتەر و شانۆکار. کاک کامیل سپاس کە لە پاش ناوبڕەوە لەگەڵمانیت. زۆر سپاس بۆ ئێوەش. سپاس بۆ بەڕێزتان. گۆرانەکەی مامۆستا مەزەری خاڵقی چی بە بەڕێزت دەڵێت؟ ئا شلومل. شلومل. وەڵاهی ئەو گۆرانیە من یعنی کە خوێندکاریش بووم کە سەعیمە کرێ وایە ئەو گۆرانیە هەر بە کزی بیوتایە ڕاست. مرتاح بووم پێی. جا بە لە ڕەحمە تەمەن بێ چەند دایکم ساڵێەوە گوێ بۆ ئەیوت گۆرانی ئەگر کاک کامیل؟ وەڵا لە تقریباً لە چواری عدادیەوە. کە دایکم ڕۆڵە تۆ سەعی ئەکەیت و گوێ لە گۆرانیش ئەگری نابێ، ئەموو نا، من هەر گۆرانەکەی لەگەڵا نەبێ سەعیم بۆ ناکرێ. ئاوا. جاوا بوو یا تەرکیزی گۆرانەکە سەعیەکەی لا نا، بردووە؟ هەر تەوزیعم کردبوو. وایە. باشە کاک کامیل بچمە نێو بەشێکی سەرکەوتنەکانی بەڕێزتەوە. منداڵیت بەشێکی جوانبینیەکان بوو، ئیستاتیکای بەڕێزێ بوو کە قسەمان لەسەر کرد. ئێستا زۆری هاوڵاتیان و با بڵێن هاوڵاتیانی کوردستان بە تایبەتی کاک کامیل دەناسن لە مەسەلەی دراما و شانۆ و هەرچۆنێک هەبێ ئیسپادە جودی خۆت کردووە لە ساڵی چەندەوە دەسێ بە کاری هونەری کرد؟ من ساڵی 1970 یەکەم کاری هونەریم کرد ئۆپەرێتی دڕندەی تۆرۆس بوو لەسەر هۆڵی ئەو کاتە فارابیان پێوە دێسە پێڵێن هۆڵی ڕاپەڕینی زانکۆی سلێمانی. ئەو کات. بەڵێ. بەڵێ بەڵێ. لەو کاتەوە دەستی پێ کرد. لەو کاتەوەی تر هاتمە سەر تەختەی شانۆ و دەستم کرد بە کاری باشە ئەو هەستەم بۆ باس کە کە هاتیتە سەر تەختەی شانۆ چ هەستێکت هەبوو؟ چیت بە خۆت دەوت؟ وەڵاهی شانۆ خۆی بچێ بمانەوێ نەمانەوێ فەنێکی بەسیت نییە قورسە هونەرێکی قورسە هەموو کاتێک ئێستەش کە ئەگەر نمایشێکی شانۆیی بکەم یەکەم نمایش تۆزێک هەرەها هینی تایە لەبەر چاوی جمهورا و تۆزێک ئەوەی تایە بەڵام وەکو وەکو جاران نییە یەکەم جار کە چوومە سەر تەختەی شانۆ بەڕاستی قورس بوو بەلامەوە هەستیشم بە لەرزی نەکرد منە شارمەوە یەکەم جارە تۆ لە هۆڵێک هاو هەموو خەڵکە دانیشتۆ تۆڕێتە بەردەمیان ئەم هەموو خەڵکە سەیرتەکا حیسێکت لای خەڵک هەیە بەڵام وردە وردە واو لێیە ئەو حیسەت کەمە بێتەوە زانی ناو قاعەکە هیچ کەسێکی تیا کاک نییە. کامیل نەسەکەت بیرە کە پێت درا لە یەکەم جارا وتت بەڵێ بیرمە. چی بوو؟ نەسەکە دانیشتین کۆبوونەوەیەکمان کرد ئەو کاتە ئەحمەد سەعید بە ڕەحمەت بێ نازانم یادی بەخێر ئێستا لە کوێ ماوە یان نا دەرهێنەر بوو تیپێکی موحەد نەبوو یانی کۆمەڵێ تەلەبەی ئامادەی سلێمانی و کۆمەڵێ تەلەبەی ئامادەی بەکرەجۆ و ئەمانەیان کۆ کردبوو و توانیمان ئەو ئەو ئۆپەرێتە بکەین. باس لەسەر ئیشەکە کرا، کێ دەوری شێرە بینێ، کێ دەوری پڵنگە بینێ، کێ دەوری ئەوە ئەبینێ. من دەوری ڕێوی فێڵبازیان یامێ. ڕۆڵەکەت وابوو؟ بەڵێ ڕێوی فێڵباز. باشە توانیت وەکوو خۆی ڕۆڵەکە ببینی؟ وەڵا ئیتر خەڵک بە یانی جەماوەرەکە چۆن بەڵێ مامۆستاکە خەڵک چۆن؟ فعلەن ئەیانوت ئەوە ڕێویەکی فێڵبازە چونکە ئیشەکانم پێچ کردنەوە و فڕ و فێڵ ڕاستە ئەگەر بڵێین یەکەم مامۆستای کاک کامیل کێ بووە کە خستی سەر شانۆ کێ بوو؟ وەڵاهی وەکو ئەگەر مامۆستاش نەبووبێ هاندەر. هاندەری من ئەو مامۆستا گەردوونە بوو خوا لێی خۆش بێ ئێستا لە ژیانا نەماوە مامۆستای سەرەتاییم بوو ئەیوو هەر تۆ ئەبێ ببی بە ئەکتەر چکە لە لاسایی کردنەوە زۆر باشی. یانی کەواتە ئەوە بڵێین لە سەرەتاییەوە ئەم بوونیەتە لە بەڵێ بەڕێزتا بەڵێ هەبووە. هەر حەزم لێ بووە وەنیە؟ بەڵێ پێش لەوەشی خۆم بێمە ناو بوارەکەوە هەموو ساڵێک چووم بۆ بینینی شانۆگەرییەکان شانۆگەرییەکانی ئەو کاتە هینی مامۆستا ئەحمەد سالار و هینی کاک تەها خەلیلی ئەو کاتە و حیکمەت هندی وانە شانۆگەریانە کرد ئەوەی کە بیرم بێ شانۆگەری کابرا سەیرەکە بوو، شانۆگەری هەڵۆ بەرزە فڕێ بوو، شانۆگەری قەڵای دمدم بوو، ئەوانەی کە چووبوون بۆی، شانۆگەری شار بوو، شاری سلێمانی نووسینی حسێن عارف. ئەم شانۆیانەم بۆ زۆری چووم، بەس ئەمانە یەتەوە بیرم کە قەت لە بیرم ناچنەوە. بڵێن شێر عەلی بوو ئاوا. کاک کامیل بڕوات بەوە هەیە لە بوونیەتی هەر مرۆڤێکدا هەر کەسایەتیەک کە لە گەورە بووندا هەبێ لە منداڵیەوە دروست بووە؟ بەڵێ من زۆر قەناعەتم بەوە هەیە یەعنی بۆ نمونە نواندن ئەگەر نواندن تۆ لە مناڵیەوە تیاتا نەبێ یا حەزی لێ نەبێ یا مەهامێکی نەبێ لە گەورەیی یا بڵێی نواندنەکەم قەت سەرکەوتوو نابێ ئەوم بۆ قەت باس کە بڕوام بەو لە چ بەو شتێکەوە لە بەو منداڵیەوە هەستت کرد کە ئەم شتەت تێدایە؟ لاسایی کردنەوە لاسایی کردنەوە هەڵیانەساندم کە بوو. لاسایی فڵان مامۆستا کەرەوە چۆن دەرس هەڵێتەوە لاسایی فڵان تەلەبە بکەرەوە چۆن دەڵدەڵێتەوە لاسایی فڵان کەسی گەڕەکەکەی خۆتان کە چۆن ئەڕوات سەرزەنشتیانە کردی لەو شتانە ئارەوەڵا قسەشم پێ وتران و عەیبە لاسایی خەڵک بۆ نەهاتن بۆ لای باوکت و دایکت بارەوەڵا بڵێن کاکە کوڕەکەمان تەقلیدمان دائیمە ناکات شکاتم لێکرا شکاتت لێ ئەکرا. دایمە شکاتم لەسەر بوو پێم نەوتی مناڵێکی هار بوو. ڕاستە تەمەن درێژ بی ئیشەڵا ئەوەش ئەی بۆتە بەرهەمێکی باش بۆتە سەرکەوتن و بڕوا بەخۆبوونێکی باش لە کارەکەتدا ئەم وێنەیە لە ساڵی چەنددا یا با بڵێن ئەمە چ درامایەک ئەوە دراما نەبوو ئەوە فیلمێکی سینەمایی بوو بە ناوی گەوهەرێ باسی ژیانی حەسەن زیرەکەکە ساڵی 2003 ئەوە گوندی شەشۆیە لە شارباژێڕ ئەو وێنەیەمان کرد من لەویا دەوری خانی خانان مەبینی ئەو خانەی کە حەسەن زیرەک چوو بۆ ماڵیان بۆ ئیشکردن. ڕاستە ئەمە گرنگە کە هونەرمەندان یا ئەکتەرەکانمان لەسەر ئەو ڕێچکە بمێننەوە کە ڕێچکەی ڕەسەنایەتی کوردە. بەڵێ. ئێوە دەتانەوێت لەم سۆنگەیەوە ئەمەمان پێ بڵێن؟ بەڵێ گرنگە ئێمە هەتاوەکو کلتوری ڕەسەنایەتی خۆمان وەستابێ با جارێ پەلاماری هی بێگانە نەیین. ڕاستە. کەواتە لێرەشدا ئەوە وەکو بەرهەمێک ماوەتەوە وەکو ئەرشیف. ئەوە بەڵێ ماوەتەوە وابزانم لای دەرهێنەرەکەی کاک کەمال ئەحمەد غەریبە وابزانم. باش کاک کامیل هەوڵ نادرێت لە بۆ نموونە سەرچاوەکانی ئەوەی پێوترێ یوتوبە فەیسبووکە ئەوانەی کە هەن ئێستا لەبەردەستە ئەم بەرهەمانە دووبارە زیندوو بکرێنەوە بخرێتەوە بەر چاوی جیلی نوێ؟ وەڵاهی من زۆر زۆرم پێ باشە بەڵام ئیترەوە جاری وا هەیە ئەکەوێتە سەر ئەو موئەسسەی کە کارەکەی کردووە یان ئەو دەرهێنەرەی کە کارەکەی لایە ئەکەوێتەوە سەر ئەوان ئەتوانێ بڵاوی کاتەوە ئەتوانێ بڵاوی نەکاتەوە. چونکە هەندێک کەس ئێستا بە تامەزرۆییەوە حەزەکەن ئەو دیمەنانە ببیننەوە کە لە ڕابردوودا بەڕێزتان کارتان لەسەر وەڵا کردوون. فعلەن وەلەو ئەو کاتە ئەم کامێرە پێشکەوتوانەش نەبووە هەر کامێرەکانی ڤیدیۆ بوو VHF و M1000 و ئەوانە هەبوو لەگەڵ ئەوەشا هەر تام و چێژێکی تایبەتی خۆی هەیە ئەو ئیشانەی کە ئێمە کردومانەشکە زیاتر ئیشی کۆمەڵایەتی بووە و زیاتر باسی ئەو کەسایەتیە کۆنانە بووە کە پێشتر هەبوون ئیتر چ گۆرانی بێژ بووبن چ ئەکتەر بووبن چ خەڵکی ناودار بووبن مەسەلەن یان ئەو کێشە کۆمەڵایەتیانەی کە کاتی خۆی هەبووە لە ناو کۆمەڵگەی کوردەواری خۆمانە ئەمانەمان خسۆتە ڕوو بە شێوەی ڕەسم و بە شێوەی ئەدای حیوار. خۆی ڕاستە وەسیلەکانی جاران وەکو کامێرە و ئەوانەی کە هەبوون وەکو ئێستا سادە بوون سادە بوون بەڵام کارەکان بە ڕۆحەوە زۆر جار دەکران یانی ئێستا زۆر جار وەکو وتمان لە تۆڕە کۆمەڵایەتیەکان و لە پێگەیاندنی منداڵدا ئەوەمان وت پێشتر لە بەشی یەکەمدا لە مەسلەی دراماشدا ئەم با بڵێن پشکە سلبیە بەر ئێوە کەوتووە ئەم ئەمان توانی بۆ نمونە لەو هەموو پێشکەوتنەدا کاری زۆر جوان بکرێت هیچمان لە وڵاتانی دیکە کەمتر نەبێت باشە لەگەڵ کاک ئاکۆیا پەیوەندی چۆنە؟ ئاکۆ ئاکۆ سەنگاوی وەڵا هاوڕێمە پەیوەندیم باشە لەگەڵ ئەم وێنەیەت لەگەڵ بەڕێزیان ناگرتووە بەڵێ بەڵێ ئەوە ئەو وێنەیە وەڵا مناسبەتێک بوو داوت کرابووین ئا ئەوە بیرم کەوتەوە کۆمەڵێک خوێندکاری زانکۆی گەشەپێدان تەخەڕوجیان ئەکرد کۆتا ساڵیان بوو ئیتر سەرۆکی زانکۆکە داوەتی کۆمەڵی هونەرمەندی کردبوو منیش چوو بووم تر کاک ئاکۆش لەوێ بوو بە یەکۆ دانیشتبووین لەوێ. باشە مەرجە هونەرمەند هونەرمەند بناسێت؟ بیناسێ باشترە باشترە من بڕوام وایە ئەگەر نەشی ناسێ عیلاقاتێکی ئاسایی لە بەینا هەیە سڵاوکردن لە یەکتری بیشی ناسێ باشترە. مەبەست لە ناسینەکەی دەوڵەمەندکردنی هونەرە یا فکرەیە؟ مەرج نییە، ئینسانەتی و هاوکاری و هاوپیشەیی. هاوپیشەیی. باشە ئەلێرەدا ڕوویەکی جوان پیشان دەدەین. ئەوە ئەم شکڵەشی لێ ئێت کاک کامیل ئەزانی؟ هەستی کرد. ئەوەش هینە فیلمێکی کورت بوو بۆ ئەتروحەی خوێندکارەکانی زانکۆی سلێمانی کۆلێژی هونەر بەشی سینەما من لەویا نواندنم بۆ کردنەوە دەوری کوێخای دێکە ئەبینم لە دێ بووین لە لای چوارتا پێڵێن خمان. باشە ساڵەکەم لا گرنگە. ساڵی 2018. 18. بەڵێ چونکە من 19 بۆ 20 کۆلێژم تەواو کرد. ڕاستە. مەرجە ئەو بەشەی تەواوی دەکەیت هەر لەو بەشەدا بمێنیتەوە یاخود نا زۆر جار حەز لەگەڵ ئەوەی کە پێی وترێ بڕوانامە جیاوازە. وەڵا خۆی بڕوانامەکە هەبێ باشترە بەڵام خۆ من کاتێک کە نواندنم کردووە بڕوانامەیەکی هونەریم نەبووە ئەو کاتە بەڕاستی نەتبووە نەمبووە بەڵام کە چووشم ئەوەم خوێند وتم با هەر ببێ باشترە کەواتە فەرقیشی کردووە کۆمەڵێک شتی عیلمی و زانستی و زانیاری دەربارەی هونەری نواندن، هونەری، چونکە هەموو بەشەکانمان خوێند ئێمە، هەر لە DOP و هەر لە دەرهێنانەوە، هەر لە makeup artist ەوە، هەر لە نواندنەوە، لە سیناریۆوە، هەموویمان خوێندووە. ئیشتان لەسەر بۆ نموونە هەر لەم لەم وێنەیەدا کە لەبەر چاومانە، ئیشتان لەسەر دیکۆری پشتەوە دەکرد کە شوێنێک بێت؟ بەڵێ ئەبێ background ی تایبەتی چونکە هەبوایە background ەکە لەگەڵ شوێنمان کەسایەتیەکەیا زۆر location ەکەمان هەڵبژارد. location بەڵێ بەڵێ. بەڵێ ئەوە گرنگە بەڵێ بەڵێ. بۆ کاری هونەری. بێمە سەر وێنەیەکی دیکە کە جەماعی گیراوە. ئەوەش ئەو وێنەیە تازەیە تازەیە هی دوو مانگێک لەمەو پێشە ئەو کۆمەڵی هاوڕێی سەردەمی ئامادەیی کە لە ئامادەی سلێمانی بە یەکەوە بووین تا ئێستا لێکدا نەبڕاوین ئەو عیلاقاتە هاوڕێیەتیەمان هەر هەبووە بۆچی بۆچی چونکە هاوڕێیەتی سەردەمی ئێمەینی هەشتاکان هاوڕێیەتێکی پاک و بێگەرد و بێ بەرژەوەندی بووە هاوڕێیەتی بێ بەرژەوەندی بەردەوامی هەیە و ئەمێنێ هاوڕێیەتیەکانیش کە ڕەبتە بە بەرژەوەندیەوە، کە بەرژەوەندی نەما هاوڕێیەتیەکەش نامێنێ. بەداخەوە ئێستا هاوڕێیەتی بەرژەوەندی زیاترە لەوەی کە هاوڕێیەتی ئینسانی و ڕۆحی بێت. خۆی بە تەئکید ئەو کۆنتاکت و پەیوەندیانەی جاران لە ئێستەدا سست بوون کە مایەی داخ و هەموومان داخی پێ دەخوازین. ئەوە وای کرد کە ئەم وێنەیە بێنیتە بەرچاوی بینەرەکانمان؟ بەڵێ. یانی وەفای ڕابردوو. ئەمەوێ ئەمەوێ خەڵکیش ئێستا کە هاوڕێیەتیەکە وەکو ئەو کاتەی ئێمە بیکا بێ دابڕان. باشە بێم بچمەوە سەر کارە هونەریەکانت بیرتە چەند کاری هونەریت کردووە؟ وەڵا زۆرم کردووە هەیشیانە بیرم نەماوە بە زۆریشیم لە بیرە. تەقریبەن لە چەند کاری هونەریدا خۆت دەبینیتەوە؟ بەخوا لە ماوەی ئەم یانی شانۆ و دراما تۆزە جیاوازی ئەبێت؟ شانۆیەکانم ئەچێتە حدودی 20 بۆ 25 شانۆیی دراما دراماکانم مەقسەدە زنجیرە زنجیرە زنجیرەکانیش ئەچێتە دوانزە سیانزە دانە و فیلمی سینەماییشم بێجگە لە short film short فیلمەکانم ئەڕۆنە نزیکی پانزە بۆ 20 short film و فیلمە سینەمایەکانیشم سەروو دە و ئەوانەیە. ئیتر ڕەمەزانیاتمان هەبوو، چەند ئەڵقەی کۆمیدیمان هەبووە، ئەوانە عەدەدەکەی زۆر زۆرە. زیاتر لە کۆمیدیا خۆت دەبینیتەوە؟ من لە هەموویا کارم کردووە، بەڵام لەم ساڵانەی ئەخیرا زیاتر وەک کۆمیدیاکەم گرنگی پێیاوە. بە کامیان زۆر مورتاح بوویت؟ بە هەموویان مورتاحم، لە هیچ کارێکم پەشیمان نیم، چونکە پێش ئەوەی دەست کەم بە کارەکە شیکاری و هەڵسەنگاندنم بۆ کردووە کە ئەم کارە بکەم، کارێکیش کە کردم یا نایکەم یان کە کردم لێی پەشیمان نیم. هەقی قسە و قسەڵۆک و خەڵک و ئەوانەم نییە، هەر کەس ڕەئی خۆیەتی دەریەبڕێ لەسەر کارەکانی من، بەڵام من خۆم قەناعەتم پێیەتی. باشە ئەوەی کە هونەرمەند لە شاشەوە دەردەکەوێت دەچێتە هەموو ماڵێکەوە، ئەم کەسایەتیە یاخود نەخێر نەستەکە و دەقەکە کەسایەتەکە دیاری دەکات؟ نەخێر ئەوەی کە لەسەر شاشایە و ئەچێتە ماڵانەوە کەسایەتی ناو سیناریۆکەیە بەدەرە لە کەسایەتی شخصی خۆت و بەدەرە لە کەسایەتی کارێکی هونەری تریشت هەر کارێکی هونەری بۆ کارێکی هونەری ئەبێ کەسایەتی جیاواز بێ ئەکتەری سەرکەوتوش ئەو ئەکتەرەیە کە ئەسپی خۆی تاو با لە ڕۆڵەکانا. من لێرە ڕۆڵی کابرایەکی کۆمیدی ئەبینم، بەیانی ئەچم ڕۆڵی لە کارێکی تراژیدی ئەکەم، ئەبێ جیاوازی هەبێ. کاک کامیل، گرنگە کاری ڕیکلام کە دەکرێت بە متمانەوە ئەو هونەرمەندە یاخۆ ئەو کەسایەتیەی دەخرێتە ڕیکلامەکەوە ئاگداری ئەوە بێ متمانەی خۆی لە ڕیکلامەکەدا لە دەست نەدات؟ ئەوە زۆر گرنگە. من بۆ پێگەی خۆی. من هەموو ڕیکلامێکیش نابێ بکەی، ئەگەر ڕیکلامێک ڕیکلامێکی زۆر زۆر باش نەبێ و بزانی بینەرێکی باشی نابێ، شتەکە خۆی یەکسەر دیارە. ئەوەی کە هەڵەسێ بە دەرهێنانی ڕیکلامەکە یا وێنەگرتنی یا کاری تیاکا یەکسەر دیارە. ئێستا خۆ ڕیکلام زۆرە بیکەین، بەڵام من لە هەموو حەیاتی هونەری خۆما کە 35 ساڵە تا ئێستا چوار ڕیکلامم کردووە. خۆ ڕیکلامیش دایمە هەیە بیکەم، بەس مەرج نییە هەموو شتێ بکەم. وایە. کەواتە بۆ هونەرمەند مادە گرنگ نییە ئەوەندەی کە پێگە گرنگە. نەخێر، ئای تەبعەن. وانییە؟ بەڵێ. کاک کامیل ئەم هەوڵەی یاوە. کاک کامیل بەدەر لە کارەکەی خۆت کە کاری هونەرییە لە بوارێکی کەدا کار دەکەیت ئەمەش بە بینەرەکانم بڵێ. من بەرپرسی کاروباری هونەریم لە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی کاری ئیداریەکەم بەدەر لە کاری هونەری خۆم چکە هونەرمەند لەم وڵاتەی خۆمانە ئەگەر کارێکی تری نەبێ ژیانی ڕۆژانەی ناچێ بەڕێوە چونکە هونەرمەند لێرە بودجەیەکی وا یا مووچەیەکی وای تایبەت بە هونەرەکەی بۆ خەرج ناکرێت، مەجبووری کارێکی تر بکەیت لە پشت کاری هونەرییەوە. بەڵام ئێمە لەگەڵ ئەو هەموو قورسایەش کە لەسەر شانمانە، هەر توانیومانە بازنەی هونەرییەکەشمان بپارێزین و کاری تیا بکەین. کەواتە قسە دێتە سەر ئەوەی کە هونەرمەند بە کاری هونەری ناتوانێت بژێوی ژیانی خۆی لێرە نەخێر ناتوانێت. بەس لە دەرەوەی وڵات ئەمە هەیە وڵاتانی تر بەڵێ باشە کاک کامیل باسی ئەم وێنەیەم بۆ بکە دوو هونەرمەندی جوان لەم لاو لای بەڕێزتەوەن ئەم کارە چۆن بوو ئەوە چ کارێک بوو خەریکی کارێکی هین بووین شانۆیی بووین پێم وا بێ شانۆگەری هین بوو بنی عێس بوو لە هۆڵی. هونەرە جوانەکان هی کۆمەڵی هونەرە جوانەکان پێ نمایشمان کرد ئیتر پێش نمایش یا دوا نمایش جار جار ئاوا وێنەمان ئەگرت بۆ یادگاری ئەو مامۆستا ئومێد و کاک فەرەیدوونە هەردووکیان باشە هاوڕێ من. شانۆ لای بەڕێزت وەک بڵێ نەشەیەکی زیاترت ئەیاتێ یاخود دراماکە؟ وەڵا هەمووی وەکو یەک وایە. مەبەستەکەم ئەزانی چییە؟ شانۆکە لەبەر چاوتە بینەرەکان. بەڵێ بەڵێ چێژێکی خۆشتری وانە؟ ئەوە گرنگە لای قورستریشە قورسترە چێژەکەشی خۆشترە. قورسترەکەی چییە؟ وەڵا ئیتر شانۆ وەکو بەردەمی کامێرا نییە لەبەرەوەی تۆ کە ئەچتە سەر تەختەی شانۆ نمایشێک ئەکەیت لەبەردەمی کامێرا گەر هەڵەیەکەی ئیعادە و دووبارەکردنەوە هەیە بەڵام شانۆ تێپەڕێ ڕوا لەبەرەوە ئەبێ هەم ئاگاو لە نواندنەکەو بێ هەم ئاگاو لە جوڵەکانێ بێ هەم ئاگاو لە ئەداکەشێ بێ هەڵە نەکەی. وە جەماوەرەکەش دەبن بە کامێرەکەی تۆ بەڵێ وانیە؟ بەڵێ. لەگەڵ شاخەوانیا چۆنی؟ وەڵا شاخەوانیش جار جار جومعە نەڕۆم بۆ تەندروستی خۆم خۆشە دوورە کەوتوە لەم تۆز و دووکەڵەی ناو شار و قەرەباڵخی و ناو شارە و ئەڕۆیتە ئەو شاخانە گۆ لە هاژەی ئاوە بێ گۆ لە دەنگی بولبولە بێ گۆ لە دەنگی گیانەوەرەکانە بێ هەوایەکی پاکتر و ئۆکسجینێکی پاکتر هەڵەمژی ئەو تەبیعەت و سروشتە جوانەی کوردستانە بینی. لیاقەکەو چۆنە ماوە؟ شکور باشن. ئەم وێنەیە و لە کوێ گرتووە؟ ئا ئەوە چوین بۆ خوا وابزانم پێم وابێ شاخی کوێ بوو نەختێک بەفریش باری بوو نەختێ بەفریش باری بوو چوین. لە وابزانم شاخە سووری لای شارباژێڕە. تا چەند چوون بۆ شاخ یاخود سەردانکردن کەیفێکی دیکەت دەیاتێ، ڕۆحیەتێکی زیندووت دەیاتێ؟ وەڵا ئەو شاخە بەرزەی کە من لە کوردستانی خۆمانا چووم، بەرزترین شاخ بێ بەلامۆ شاخی حەسارۆست بوو. بەڵێ. گۆمی بێرکۆدیان هەیە لەوێ، شوێنێکی زۆر زۆر خۆشە. لەبەرئەوەی ئێمە کە مانگی حەوت چووین، مانگی حەوت زۆر زۆر گەرمە، بەڵام ئەو شوێنەی کە ئێمە چوین تاوەکو عەسر ئاوەکەی کراوە و خۆش و ئەوە بوو لە عەسرەوە دەستی کرد بە بەستن هەتا کەوتەوە بەیانی سەعات دە نەیکردەوە شوێنێکی زۆر سەخت و ساردە گۆمی بیرکۆدیان هەچ کەس هەر کەس چوو بێ ئەزانێ چۆنە لە مەنتیقەی چۆمانە لە مەنتیقەی چۆمان مەنتیقەی چۆمان و باڵەکایەتی جەوێکی خۆشی هەیە بەڵێ ئەوە زۆر مورتاح بووین چونکە دوو شەو ماینەوە بە تایبەتی ئەگەر چووبیتە پرژە بەفراوەکە دێتە خوارەوە وانە لە باڵەکایەتی شوێنێکی زۆر خۆشە بێ بە تایبەتی بۆ وانەی کە حەزیان لە شاخەوانی و گەڕان و ئەوانەیە. کوردستان زۆر زۆر خۆشە بەس بەخوا گرنگی خۆی پێ نەیراوە. بەس خۆی زۆر جار بە تەبیعەتەکەشەوە سروشتمان هەیە و جوانترین سروشتمان هەیە. باشە لێرەوە با بڵێن ئەوە لەولا وت باسی چۆمانێک کرد بۆ شاخەوانەکەم لات نەگرتووە بۆ نمونە زۆربەی زۆری شاخەکانی کوردستان گەڕاوم پیرەمەگرون دووجار چووم ئەوە گۆمی بێرکۆدیان چووم، کوڕە کاژاو چووم، بڵێن شاخە بەرزەکان، شاخی ئاسنگەران چووم، ئەو شاخانەی قەرەداخ و دەربەنیخان چووم، زۆربەی چیاکان کاک کامیل ئەزانی من مەبەستمە ئەم پرسیارانە لە بەڕێزت بکەم کە هونەرمەند تا بتوانێت وەرزش کات بۆ ئەوەی نەفەسی باشتر بێت گرنگە. یەکەم نەفەسی باشتر بێت، دووەم هونەرمەند تۆ لەسەر شاشە یا لەسەر تەختەی شانۆ دەرەکەوی ئەبێ دایمە لە شولارێکی ڕێکە هەبێ قسەی ئەومە نییە بەعزێ ئەکتەر هەیە بۆ کۆمیدیا بەکاریێنن قەڵەوە و ئەوەیە بەڵام ئەکسەریەتی ئەکتەر ئەبێ جسم و باڵایەکی ڕێک و پێکی هەبێ سنگێکی فراوانی هەبێ و سیەکی پاکی هەبێ دوور بێ لە مەسەلەی جگەرە خواردن و ئەو شتانە لەبەر تەنەفس و لەبەر تەقدیماتی ئەدا ئەو حیوارانەی پێ دێن لەبەرئەوە من قەناعەتم وایە زۆربەی زۆری ئەکتەرە عالەمیەکانیش کە تۆ ئەیانبینی ئیلا چەند ئەکتەرێکی کۆمیدی نەبێ هەمووی خاوەنی لەشولارێکی وەرزش و ڕێکن. ڕاستە دەتەوێ بڵێی کاک کامیل بەشێکی وەرزش کردن یاخود پاراستنی تەندروستی خۆی و مانەوەی لەشێکی ڕێک هونەرەکەیەتی پاڵی پێوە دەنێ؟ وەڵا بەدەر لە هونەریش بەدەر لە هونەریش ئەبێ ئینسان بۆ تەندروستی خۆی تۆزێک بجوڵێ ئێمە هەر دانەنیشین و بخۆین و بخەوین ئنجا ژیانم ڕوای لێ هاتووە یا لە دایرەکەتا دانیشیت یان هاتوچۆ بە سەیارە ئەکەیت یا لە ماڵەوە دانیشیت تۆزێ تۆ بگەڕێی خۆت لە بوارە باشترە. تەندروستەکەشا دەبێ زۆرترین کات ئایت ئاگەداری تەندروستی وەڵا بیت و. من لایەنەکانم کەم تا زۆر گرتووە ئیتر هەر کەسە بە گوێرەی خۆی. باشە لەگەڵ چەکا چۆنی؟ چەک بەکارهێنانی چەک. وەڵا من هەر لە مناڵیەوە بە ڕەحمەت بێ باوکم فێری سێ شتی کردووم زۆر زۆر سوپاسیەکەم بە ڕەحمەت بێ ئیشێکی چاکی لەگەڵا کردووم یەکەم شتێک کە فێری کردم ئەسپ سواری بوو ئەسپ سوارێکی باشم و نیشانە شکاندنی نیشانە شکێنێکی باشم و مەلەوانێکی باشیشم مەبەستەکەم لەم هەمووی لە سەردەمی ابتداییە فێر کراوە سەرەتایی باشە چەکەکە مەبەستم لەم وێنەیە. زۆر جار لە دراماکاندا دەبینین ڕۆڵت پێ دەدرێت. ئەها بەڵێ ئەوە ئەوە بەشی وا یە بەشی دووی گەردەلوولە. گەردەلوول بوو. ئەوە مەنتقەی چەمچەماڵە بەڵێ ئەوە ئەو مەشهەدەیە کە بڵێین تەکسییەکە مناڵ و ژنی پێشمەرگەیەک ئەفڕێنن ئێمەش دەبێ ڕزگاریان کەین لە سەیتەرەیەکە ڕزگاریانەکەین ئەوە ئەو ئەو گرتەیە. خۆشە کاک دیرمان ئەو گرتانە و لە کوێ بوو تۆ؟ ئەو گرتانە زۆر جار search م ئەو وێنانە و لە کوێ دۆزیوەتەوە؟ search م کردووە بەدواداچوون و مەبەستمە کە لەگەڵ کەسایەتێکی جوانی وەکو بەڕێزتا دەوەستین بتوانین بە هەگبەیەکی دەوڵەمەندەوە قسە و باس لەبارەی وێستگەکانی تەمەن و ستاتیکای بەڕێزتان بکەین. ئەم وێنەیەش هەر لە گەردەلوولدا گیراوە. ئەوەش هەر گەردەلوولە بەڵێ ئەوە من و کاک واحیدین لە ئەشکەوتەکە. باشە ئەی دەتگەڕێنێتەوە بەدەر لە کارە هونەریەکە کە دەچیتە ئەو شوێنانە دەتگەڕێنێتەوە بۆ ئەو مێژووەی کە گەلی کورد هەیبووە؟ بالضبط هەستێکی خۆش ئەو کاتە زانیومە مەسەلەن پێشمەرگە چەند هیلاکە. ڕاستە. بەڵام خۆزگا هەموو هیلاکییەک ئەنجامێکی جوان و بەرهەمێکی جوانی هەبوایە و بە فیڕۆ نەڕۆیشتایە. ئەوە گرنگە لەلام. من کە ئیشێک ئەکەم یا با نەیکەم یان کە کردم با بەرهەمێکی جوان و ئەنجامێکی جوانی هەبێت. باشە بە فیڕۆ نەڕوات. کاک کامیل بەدەر لە باشی کارەکە و کارامەیی لە خۆتدا لە کاری هونەریدا هونەرمەند گرنگە خۆی ببەستێتەوە بە لایەنێکەوە بە ڕەنگێکەوە؟ نەخێر هونەرمەند موڵکی خەڵکە. موڵکی خەڵکە. من کە بەسەر ئەو جادەیا ئەڕۆم زۆر زۆر مورتاحم چکە وەزانم هەموو کەس کەسی خۆمە و غەسپە لەسەریشم ئیحترام لە چوار دەورەکەم بگرم. بە باش و خراپەوە هەموو کۆمەڵگایەک باش و خراپی تیایە کۆمەڵگەی کوردەواری خۆشمان تیادی بەس شکر خراپەکانی کەمە تا ئێسا من هیچ ڕەد فعلێکی خراپی خەڵکم نەبینیەوە بەرامبەر بە خۆم لەبەرەوە هەموو وەختێک ئەڵێم من خزمەتکاری خەڵکم کامەی خەڵک بە چاوێکی سوک سەیری ئەکا و بە ئینسانێکی نزم سەیرێکا ئەو دەقە من دڵم پێ خۆشە خزمەتکاری ئەو بم و قسەکانیشمە سەلمێنم و ئەیشی سەلمێنم بە فعلی کە من وام نەک بڵێم باسی خۆمەکەم ئێمە ئەبێ وابین مادەم ئەو هونەرەمان هەڵبژاردووە قسەشمان پێ بووتێ ئەبێ قسە نەکەین ئەمە بریتی نییە لەوەی کە بێ دەسەڵاتین و ناتوانین بەڵکو دەسەڵاتی چاکیشمان هەیە لە خوا بەزیا بێ کە تۆ خەڵکی مڵکی خەڵک بوویت خەڵک خۆی بەرگری و لێکا خەڵک خۆی دیفاعی لێکا لەبەرەوە ئەبێ احترامی ئەمەت بینیوەتەوە لە بینیومەتەوە بەڵێ من بینیومەتەوە خەڵکێک بووە قسەی پێ وتوم لەسەر جادە قەت بیرم ناچێتەوە خەڵکێک نەشم ناسیوە چوون بە گژیا و بەبێ ئەوەی من هیچ بڵێم وتویانە تۆ چۆن قسە بەو بەو کەسە ئەڵێی تۆ زۆر غەڵەتی زۆر پێم خۆش بووە. کەواتە کاک کامیل کە کاری هونەریت هەڵبژارد دەبێت تەقەبولی ئەمانەش کەی کە ئەبێت بەسەرتا تەقەبول دێن. کەیت لەسەر جادە هەیە هەیە قسەو پێڵێ هەیە حاشا حازری شتێکی ناشرینت پێڵێ هەیە حیوارێک کە تۆ وتوتە لە تەمسیلە دەوری کەسایەتێکی خراپ و بینیوە وتوتە زۆر ئیعتیادی خەڵک ئازادە لەسەر جادەکە پێتەڵێنەوە ئەبێ خۆو تێک نەی و پێو ناخۆش نەبێ. خۆی کاک کامیل لە مەسەلەی کاری هونەریدا ئەوەی کە بەڕێزتان دەڵێن کەسی خراپ لەوانەیە تۆ کەسە خراپەکە بتەوێت لە ڕێی خراپەکەوە چاکەیەک دروست کەیت یا بتەوێت لە ڕێی خراپەکەوە خراپە نەکرێت ئەمەیە مەبەستەکە بەس زۆر جار بە تێڕوانینی تاکێک یا هاوڵاتیەک لە دەرەوە حاڵی بوونی هەبێ بەرامبەر ئەمە تێنەگا لە مەبەستەکەی بەڕێزتان. هەر بێجگەلەوە هەر لە ناو سۆسیال میدیاشا کۆمێنتێک خراپت بۆ نووسن قەچێکا تۆ بە سنگی فراوانەوە وەریگرە ئەو ئەڵێ تۆ وایت و تۆ وای بڵێ زۆر سوپاس دەکەم ئەوە ڕەئی خۆتە دان بە خۆتا بگرە تۆش ڕەت فعلی ئەو بیتەوە وەکو ئەو وایت دوای کابرا خۆی پەشیمانە بێتەوە ئەوەشم بینیوە خۆ ئەوەش هاتوتە ڕێگا خەڵکێک بۆشتی بۆ نووسی و من بە جوانی جواب ماوەت و دوای لەسەر جادە بینیومی بەخوا هاتوو دەستی کردۆتە ملم. ڕاستە باشە هونەر پیر دەبێت لە لای کاک کامیل؟ نەخێر بە ئەبەد. پیر نابێت؟ نەوەڵا هەمیشە لە گەنجیایە بە تایبەتی نواندن هەتا ئەو ڕۆژەی کە تەقاعد بوون لە هونەرا نییە. جوانە. خانەنشین بوون نییە لە هونەرا. بەردەوامی بوون لە هونەردا زیاتر بەس بەهێزترت لەشت ساغ دەکات و بێ زیاتر بەردەوام بە ئیتر دەتهێڵێتەوە. کە لەشیش ساغ نەبوو ئەوە لە دەسەڵاتی کەسا نییە. هیوام تەندروست باشیتانە. زۆر سوپاس. وێنەیەکی دیکەم لەبەر دەستایە بۆ ئەم وێنەی خۆت چی دەڵێیت؟ ئەو وێنەیە ئەوە چووبووم بۆ گەشتێک هەر بۆ مەنتیقەی شارباژێڕ بەڕاستی ئەو کە ئەو وێنەیە تازەیە یانی ئەو وێنەیە تازەیە هینی بەهارە. بەهارە بەڵێ. ئەم بەهاری ڕابوردووەیە کە سەیری کوردستانمە کرد و ئەو لادێیانەی کە کاتی خۆی ڕاگوێزراون و ڕووخاون. خەیاڵی ئەوە بردووبوومەوە ڕەسمم گرتووە ئاگاشم لێ نەبووە کە گرتوومە. ئاگات لێ نەبووە؟ نەخێر ئاگام لێ نەبووە یانی کە وەکوو گیراوە. ئەو لێ نەهات ڕەسمێکم بگرە بە ئاگام لە نا خۆم نا نەبێ نا وانیە نا کاکە وەڵا ئەوە گرتیان و بۆیان ناردم بەلامەوە جوان بوو. وایە ئێستش لە خۆی وێنە گر وێنەکەما. وێنە لە سوتفەدا بگیرێ یا ئاگات لە خۆت ئاگام نەبێ لە خۆ نەبێ خۆشترە جوانترە. وانیە؟ بەڵێ. ئەی کەواتە دووبارە لێت دەپرسمەوە وێنە لە کاتی دراماکاندا گرنگە وەکو ئەرشیفێکی خۆت بمێنێتەوە زۆریش گرنگە بەڵێ وانیە؟ بەڵێ. ئەی منداڵەکانت یاخود نەوەکان یاخود ئەو برازا و ئەوەی ناسراوی خۆت بن هەوڵیان ناوە لە ڕێی بەڕێزتەوە ئەم ڕێچکەیە بگرن کە کاری هونەریە؟ من کوڕ و کچێکم هەیە یەکێکیان تەمەن خریجی درێژ بن. کۆلێژی هونەر بەشی شانۆیە کچەکەشم خریجی کۆلێژی هونەر بەشی وێنەکێشانە. هەردووکیشیان هەر هونەرە. بەڵێ. بۆ خۆت هەوڵت یا یاخود بە حەزی وەڵا ئیتر خۆیان؟ خۆیان من ئازادیم لێ نەگرتوون بگرە من بۆ شتی کەش پێم وتوون بیکەن بەڵام ئەوان خۆیان حەزیان لەوە بووە ڕێم لێ نەگرتوون. چۆن دەیان بینیت سەرکەوتوون لە وەڵا کارەکانیان؟ شوکر باشن سەرکەوت بە سەرکەوتوون. تایبەتی کچەکەم وێنەکێشێکی زۆر زۆر باشە. هیوام سەرکەوتنیانە. سوپاس دەکەم. کاک کامیل لە تەواوی بەرنامەکەدا مورتاح بوویت؟ سەرنجێک، پێشنیارێک، هەر شتێک هەبێت؟ وەڵا زۆر زۆر مورتاح بووم دەستان خۆش بێ لەشتان ساغ بێ و سەرکەوتوو بن و هیوای بەردەوامی ئەخوازم بۆتان حەز ناکەم وەکو ئەو بەرنامانە بێ کە فەترەیەکی کەم تەمەنی کورتە و نامێنێ حەزەکەم هی ئەو بەردەوام بێ هەموو کەواتە جارێ ئەم قسەیەم کردووە. جوانە جوانە کەواتە گرنگە بەرنامە بمێنێتەوە بمێنێتەوە وانە بەڵێ. هەمیشە نوێ بێت تۆ بۆ نمونە تایبەتی ئەم بەرنامەی تۆ کە چاوپێکەوتن یان لە ژیانی هەموو ئینسانەکان ئەکۆڵیتەوە شەرت نییە هونەرمەند بێ هەموو کەسایەتیەکان هەڵەبژێری هیوای بەردەوامی بۆ خوازم. زۆر سپاس بۆ بەڕێزتان کە ئەو کاتە زێڕینەی ژیانی خۆت پێ بەخشین کە بتوانین لە نزیکەوە لە وێستگەکانی تەمەنی بەڕێزتان ئاشنا بین و بچینە نێو وێستگەکانی تەمەنتەوە. سپاس بۆ ئێوەش کاک دیلمان گیان. زۆر سپاس. بەرنامەی ستاتیکا بە کۆتا گەشت. تا ئەو کات هەوڵمان نا وێستگەکانی تەمەن و جوانبینییەکانی کاک کامیل وەکو ئەکتەر و شانۆکار بخەینە بەر دیدەی ئێوەی خۆشەویست. لێرەوە سپاسی کافی بێلاڕوس دەکەم کە هاوکارمان بوو لە تۆمارکردنی ئەم بەرنامەیەدا. هیوام تەندروست باشی ئێوەیە و خواتان لەگەڵ بێت.